ناوم نەجاتە، پێمەلێن کوڕەکەم ناوی عومەرە، ئەبو عومەر پێیەلێن لە بازار بە من. تەقریبان ئێمە 23 22 ساڵە لەم بازارەی لەگەر هاوزەکەم ئیشم کرد، هاوزەکەم ئەمری خوای کرد، خوا عەفیکا، ئیتر من مام لەم دوکانە. هەیە خۆمان دروستەکەین، هەیە ئەیکرین لە تورکیە دێنین، لە هەولێرەوە دێنین، لە مووسڵەوە دێنین، لە بەغاوە دێنین. هەیە ئێمە لێرە تەبەقە ئەیکرین، هین بۆ دۆرخۆنە، بۆ دار قیمە، هەموو خۆمان ئەیبرین، خۆمان ئەیکەین. ئەمانە لە تورکیەوە هێنامە، هین بندقە، بندق لەسەری ئەشکێنن. ئەوها هەیە عالەم شەکر ئەشکێنێ، شەکر وەک شەکر کەلە شەکەر نییە، ئەلەوەش ئەشکێنن. هەیە جۆز ئەشکێنێ لەسەری. ئەمە واجبی ئەوەندەیە. ئەمە ئەم عەسقیانە هەمووی قەدیمە، هین دۆر عەتەبەیە ئێمە پێیەلێن. جاران دۆر عەتەبە هەبوو، ماڵەکان کومبەت بوو هەمووی. ئەمە ئەچێتەوە بۆ مزمار، جل هینیایە کردە لەسەری. ئەمە تەشیە، ئەمە ئێمە پێیەلێن بە تورکمانی ئیچ، ئیچ هین خوریە. ئەمە دوو قاتیەکە، ئەمە یەک قاتەکە، ئەمە دوو قاتێکە. دوایی وەک ئەمانە لیفکە بێ ئیشەکەن، ژنەکان بۆ من بۆ ئێمە دێنێ لیفکەکەن، ئێمەش ئەیفرۆشین. ئەمە هەیە، ئەم چەکوجە هەیە بەفرێشکێنێ، ئەمە خۆمان دروستەکەی بە تۆڕنا، جەمعەت هەیە ئەیکا بۆمان دێنێ بۆ دوکان، ئێمە ئەیفرۆش. ئەم گسکانە هەمووی دێ بۆمان، ئێمە ئەیفرۆشین، لە ئێرانەوە دێ، لە کوردستانەوە دێ. ئەم هێلەگانە، ئەم دارانە لە تورکیەوە دێنین، بە چییە ئێمە ئەیکوتین. ئەمە گەورە و بچووک هەیە، بە ناو یەکتری ئەچێتەوە، ئێمە ئەیکوتین. ئەمانە کوڕەکەم ئەیکوتێ لە ماڵەوە، ئێمە دێنین لێرە ئەیفرۆشین. زەحمەتی ئیش یعنی لانکە ئێمە ناتوانین دروستی کەین، بەس هەمووی ئەو لانکانە ئێستا تازە دەرچووە، تەبەقە هەیە تورکیە بە CNC لێدەن، ئێمە دێنین لێرە بەس ئەیکوتین ئەو تەبەقانە کە لە CNC ئیشەکە. ئەمانە بەس ئیشی تۆرنەی ئەم سیپیانە، دار سیپی ئیشی تۆرنەیە، لە تۆرنە ئیشەکەن ئەیکوتون بەمان دێنین ئێمە ئەیفرۆشین. وەڵڵی بێژین بوو، هێلەک بوو، ڕەوڕەوە بوو، ئەم چشتانە بوو، لیفکە بوو کۆنە، یعنی عالەم استعمالێکە، ئەم چشتانە بوو قەدیمەکە. لانک بوو جاران، ئێمە هەموومان لە لانک گەورە بووینە، دایک باوکمان لە لانک گەورەیان کردە، حتی ئێستا لانک هەر ئەڕوا سەرفی هەیە، یعنی وەک جارانە هیچ نەڕاوەستاوە، یعنی لانک الحمدلله یعنی هیچ سەنعەتی نەمرد. والله مشتری جارانەوە ئێستا هەموو شتێ لە سینەوە دێ حازرە، سەنعەت نەما، یعنی سەنعەت مرد، یعنی کەس ئەم ئیشانە ئیش ناکە. یعنی ئێستا لەم بازارە دوسێ دوکان هەیە، سێ چوار دوکان هەیە ئەیفرۆشی لەم چشتانە. جاران زۆر هەبوو، یعنی عالەمەی کرێ، بەس ئێستا بازار نەختێ ڕاوەستاوە، یعنی کزە بازارەکە، بەس ئەلین الحەمدلله، یعنی خوا ڕزقمانەدا ئینشاءالله. ئەم ئیشە من وتم پێتان عەسکەر بووم، کە دەرچووم هاوزەکەم منی وتی وەرە لەم دوکانە دانیشە ئیش بکەین بە یەکتری. خۆی ئەمری خوای کرد مرد، یعنی من مام لەم دوکانە فێر بووم لێی، خۆی وەستا بوو، یعنی فعلا وەستا بوو. ئەم بازارە خۆی ئیش فێری کرد، یعنی ئەم لانکانە خۆی ئیجادی کرد، دروستی کرد، فکرەی هەبوو، عاقل بوو زۆر لە سەنعات، خۆی نەجار بوو. یعنی تقریبا لە هەولێر لە کەرکک ئەم ئیشە نەبوو، یعنی ئێمە ئیجادمان کرد، خۆی ئیجادی کرد، یعنی تەسەور کە بەدەست ئەمە ئەی کرد. دوایی CNC دەرچوو، مەچنەیان دروستی کرد لە ئەڵمانیا و لە تورکیاوە هێنایان، ئەم مەچنەیە بە CNC هینی کرد، ئێستا عالەم دروستەکە. جاران خۆی بەدەست خۆی هینیە کرد، بەدەست خۆی ئەیبرێ، بخچوی هەبوو کارەبایی بەدەست خۆی، ڕۆژی دوانەیە کرد، قلیەی کرد. ها بە سیستە CNC مەسەلەن مەچنەیە 100 قل بە یەک جار دەرەکە. والله هەولێر خۆی هەولێر سەنعەتکەری هەیە، هەولێر سەنعەتکەری زۆر مهمی لێیە، یعنی ماشاءالله هینیان هەیە، داریان هەیە، داری جوانیان هەیە، یعنی ئەطراف هەولێر تقریبا دار بەڵوو، دار جۆز، ئەم ئیشانە ئیشەکەن، داری جوانیان هەیە، واستایان جوانیان هەیە. یعنی ئێمە زۆری لەوێوە ئەڕۆین ئەشیا دێنین، لە هەولێرەوە ئەشیا دێنین. هەیشە لە ناو قەیسەری لە هەولێر برادەرمان هەیە، کەنعانە، زوهێرە، مکەڕەمە. ئەم ئەمانە هەمووی برادەرمانە. هاوزەکەم خۆی نەجار بوو، باوکی نەجار بوو، خۆ ئافیکە باوکیشی نەجار بوو، خۆی لە دەست لە ژێر دەست باوکی دەرچوو، خەلفە بوو. بەسیە خۆی کانتۆری دروستە کرد، سیسەم ئەم چیشتانە قەروێلە. بەس چییە کە هات بەم بازارە ئەو کاتە ئەم ئیشە نەیکرد، ئەم بازارە هەڵی نایەگرت. بەس دوایی هاتەوە ئەم ئیشانەی کرد، هێلەگ و ئەم لانکانە هینی کرد، ئیجادی کرد، یعنی عاقل بوو زۆر، یعنی خۆی هینی کرد، ئەیوت چی ئەڕۆ لەم بازارە ئەوەی کەم. ئەم ئەمە ئەمەی هەبوو، فکرەی هەبوو، عاقل بوو زۆر، سەنعەتکەر بوو. لە بەغاوە هات، لە بەسرەوە هات، لە نەجەف کەربەلەوە هات، یعنی سەنعەتی ئێمە زۆر جوان بوو. لەوێ نییە لەم سەنعەتە، لە جنوب نییە ئەم سەنعەتە، بەس لە شمال هەیە، کەرکوک و سلەیمانی و هەولێر، دهۆک ئەم چشتانە هەیە. مووسڵ، مووسڵیش مەشهورە لەم چشتانە، چونکە ئێمە بەعزجار لە مووسڵەوە شەی نێرین. واللە ذکرەیەت زۆرە ئەم چشتانە، بەس چییە قلێ قسە کەم بۆتان. یعنی من لێرە زۆر یعنی خۆی لە بازار کە ئیش بکەی نییە زۆر پیاوە ئەیناسی، ها گەرە دڵت گەورە بێ، ها مشتری چۆن هینەکەی ئەم عالەمە. یعنی جاران ئێمە عسکەرێک بوون، ئەنوا عسکەر بە شەرمانەدی تەواویان نا. لە بازاریش وایە، گەرە بە عەقلی خۆت نەڕۆی، بە عەقلی ئەو کەسە بڕۆی کە دێتەوە وەلات. پێغەمبەر صلی الله علیه و سلم ئەلێ عامل الناس بقدر عقولهم، وایە نا؟ گەرە کەس عاجز نەکەی لەم شتانە. جوانترین قسە زەلامی هەبوو لایە ئێمە ئیشێ کرد، ناوی نالێین ئیشاءاللە. ڕۆژێ وتم پێی بۆ دوکانە نایگەی؟ وتی دوکانی چی بکەم؟ وتم دوکان وەک باباتی خۆمان بیفرۆشێ. تو وتی بە من تو چۆن هینەکەی، یعنی ئەیەری من دوکان بکەم وەک هینەکەی تۆ، دوایی هینە بێ لە بێنمانەوە. وتم نا نا نابێ، خوا ڕزقمانەدا، خوا ڕزقمانەدا. ئێستا بەرامبەرم وەک هینەکەی من ئەیفرۆشێ، بە هەردووکمان یاردەمانەکەی. ئەوە شتێکی نییە من ئەینێرم بۆ لای ئەو، نیەتی خۆی نێرە بۆ لای من. یعنی یعنی زۆر خۆی تەعجوبی هات. من وتم پێی بڕۆ دوکانی بکە وەک هینەکەی مین بیفرۆشە. چوار کوڕ یەک کچم هەیە الحمدللە، قەناعەتمان هەیە بەم دوکانە بەخێویانەکەی. یەک کوڕم مامۆستا وسە یەکەم هاورد لەسەر مەعهەد، کوڕێکیشم هەیە ژینی ها ژینی هێنا، یەک کوڕی هەیە لە ماڵ ئێمە دانیشێ الحمدللە. یەک کوڕیشم هەیە لە کولیەی شەریعە خێیە، یەک کوڕیشم هەیە سێ متەوەسەیە. کچەکەم لە مەکتەبەوە دەرم کردووە، شەش ابتدایی دەرچوو لە مەکتەب، چونکە وەزع ئەیدینم زۆر خراپە، یعنی حەزم کرد کچەکەم لە ماڵ دانیشێ. کوڕەکەم ئیستا ئەوەی لە کولیە شەریعە دەوامەکە ئەوە لەگەر منە، ئەوەی تر مامۆستای وتم پێتەن، ئەوەیش ئیشەکە لە دەرەوە. الحمدلله کوڕەکەم یاردەی منەکە، زۆر مطیعە، یعنی الحمدلله خوا ڕزقمانەدا الحمدلله. زەلامەیە قەناعەتی هەیە بە کەم، زەلامەیە قەناعەتی نییە بە زۆر، ئەوە لای خۆی ئەمێنێ. ئینسان خوا عەقلی داوە پێت، گەرە بزانی خوا چی نووسیوە پێت، قەناعەت قەناعەتت بێ لەم دنیاە لەو دنیاە ئەی بێ. چاوت لە رزقی کەس نەبێ، چاوت یعنی بۆ عالەم بە تورکمانی خێرستە قۆنشووە خێر جالە باشووە ئینشاءاللە. من عزریش عزریشم هەیە، داوای لێبوردنەکەم چونکە کوردیەکەم نەهێ هینە زەعیفە، داوای لێبوردنەکەم بم هینە. نەسیحەتم بەوەیە بۆم عالەمە قەنەعەتی بێ لە بازار بە زۆری نییە. مەسەلی کوردی هەیە کەم بخۆ دایم بخۆ. الحمدلله ئەگەر قەنەعەتت بە کەم بێ لە ماڵت بەرەکەتە بێ، ئەگەر قەنەعەتت نەبێ واللهی. ڕۆژی ملیۆنێ بێ بۆ ماڵت هەر ئەلەی نییە.